یاری جوانم بێوەژینە هەڵبژاردەی دڵی منە. یاری جوانم بێوەژینە هەڵبژاردەی دڵی منە. ئای دەڵێ کوڵی دەستەچنە پەسەندی دۆست و دوژمنە. ئای بێوەژینە چاو بازە دێنێت و شار کیژی تازە. ئای بێوەژینە چاو بازە دێنێت و شار کیژی تازە. ئای بێ باغەوانە بێنازە دڵی پڕ دەلەرد و ڕازە. ئای بێ باغەوانە بێنازە دڵی پڕ لە دەرد و ڕازە. ژاکۆ ئای بێوەژینە و سێوی سوورە هەزار تایر بۆی مەجبورە. ئای بێوەژینە و سێوی سوورە هەزار تایر بۆی مەجبورە. ئای سوکا و گەردن بلوورە بەخت و ئیقباڵی لێ دوورە. ئای ئەو گۆرانی ئیچێیە دەی ئیسەید عەلی ڕەحیم پورە. ئای بە یادی وی ئەو ڕۆ دێڵێم ئەو مامەستایە جەسوورە. ئای ڕێژی تایبەتیم هەیە دەی بۆ ما بڵێسە و نوورە. ئێستا کە لە مەهابەتە و گەرچی ئێستا لەمە دوورە. زانیەکە هێندە باڵایە لە ئەقڵی سمایل دوورە. ئای هیتلێری هونەرمەندانە هەردەم یادی ڕەعیم پورە. یالا ئای خۆ تۆ لە کیژان جوانتری گەلێک لە کیژان پاکتری. ئای مالی بۆ شوونە ئای باغەکەت گەلێک ساوایە هەتا کەنجێ ڕادەگری. ئای هەر کاک تایر ئای بێوەژینە و چەندە جوانە پەسەندی گشت کوردستانە. خۆزگە بۆی ساسکەی ژوانێکی ئەلەو شەوە درێژانە. ئەوەی شەیدای بێوەژنەیە فەقەت زەبابی سەنعانە. ئای نرخی بێوەژنی چاو و باز لە لاوی گەلێک گرانە. بەسەد گەنجی قاڕۆن نادا شەوێکی لەو جێژوانانە. ئای بە عومری نوحیشی نادا تاوێک ئەلە و زولفانە. ئای با بێوەژن پێکەوە بین دەبۆم تێکە بە پەیمانە. ئای بەڵام مەزای من سوێدەی هەر ماچێکیش لەو لێوانە. ئای یاڵڵا وەرن بۆ داوەتێ هەڵپەڕ ڕەسمی کوردانە. ئای چوون ئێرەکە کەڵەکینە و بەزمی خزر زادەکانە. ئای خەڵاس کاس بوون دەچن بۆ بوو پێم بووکیش لە بەرکەمرانە. ئای یاڵڵا وەرن بۆ داوەتێ باڕیش بنە و ماشێنانە. ئای زاوامە کاکە نەجاتە و بووکیش خەڵکی بەرکەمرانە. ئەبە ژۆرەی حاڵیمە بووک حێلی ئاشناوەرانە. ئای خزمایەتیان لێک فیرۆژ بێ ئەو دوو بنەماڵانە. یالا ئای دەمی دەڵێ غونچەی گەشە باڵای پڕ پڕ بە باوەشە. ئای بێ ئیرادە غەل و غەشە سێوی سوورە بەختی ڕەشە. ئای بێوەژن گەلێک زانایە و ماشەڵا کەم ئەشرەف خۆشە. بەڵام کۆنەی بۆ دەفرۆشێ بەڵام کۆنەی بۆ دەفرۆشێ وەڵاهی جاو کۆنە فرۆشە. ئای بەبێ باڵای بەرزی تۆیە ئەمیش پێم شۆ لە ئەو عەوشە. ئای قیمەتی چاوی بازی تۆ پیران شاروکانی ڕەشە. ئەگەر ئەوەندەت پێکەمە هەموو مەعدەنی گاگەشە ئەگەر ئەوەندەت پێکەمە جۆکتە پەشتاین دەرقاشە ئای وەرە وەرە کچێ بێوەژن داوەرە بۆ ئەو باوەشە ئای ئامێزم بۆ گرتووەتەوە پێم وایە دڵی لێ مێشە ئای دەباس پێم کە گێرە و کێشە تۆ دڵمت لە ڕیشە کێشە ئەتۆ وەک نوقڵە تەورێزی ئەو دڵەمیش وەکوو ئەمێشە نیشتووە لە کوڵمی ڕاستی خۆت کچێ بە زولفت لێ ڕاکێش نیشتووە لەبەر پێیانە کچێ پێیەکی پێدا کێشە. ژیلا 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 وەرە بۆ ساز کەم ویلە چ خەتایەک ڕوویداوە ڕێک لە من ناقایلە قیمەتی چاوی بازت گشت باغی مکایلە پیاو ناوێرێ بدوێنێ مریدی سەیدی زەمبیلە بەسە دێوانەی مەکە عاشقت بووە ئەو سمایلە. سەرچۆپی هەموو جوانان مەڕۆژی لای بێوەژن عاشق کە تۆ دەبینن نیوەیان مات و گێژن چەندها کەسیش وەکو من خوێنت لەسەر دەڕێژن تعریفی جوانیان بیسووی ئەوانەی لە نۆربێژن پەرچی ئەعدامی منن زولفێت ئەوەندە درێژن پەرچی ئەعدامی منن زولفێت ئەوەندە درێژن ڕۆژێک بتکەن بە گۆرە هەرچی گۆرانی بێژن پێم دەتکەن بە گۆرانی ئەوەی گۆرانی بێژن. غەم نەخۆی کە پێوەژنی خدا بۆ وەی داناوی هەر دڵێ ئاشکی تۆڕی لە ڕەوەی بەجێماوی ڕادەبری لە خیابانێ وا دەڕۆی بە پڕتاوی ڕادەبری لە خیابانێ وا دەڕۆی بە پڕتاوی نازانم چۆنت باسکەم هەرچووی دەڵێی لاولاوی بەقەد جوانی سەد کەسی خدا جوانی پێداوی سەد ڕەحمەت لەو دایکەی بێ ئەگەر شیریان پێداوی بەوەی نییە کە پێوەژنی نابەڵیان بەمێرداوی نەمرم دەتێنم ئەو ساڵ کەلەم نەدرون لە زاوی نەمرم دەتێنم ئەو ساڵ کەلەم نەدرون لە زاوی. لەبەر ژیلای بێوەژن ڕاستە قەول و پەیمانی سەد خۆزگە میوانی بی شەوێک کە تا بەیانی دەبێ نازی بۆ بکێشێ سەدی وەک سبی زانی ئەمنی زەنگی لێ دەدەم بۆ مامەستای گۆرانی بۆ کاک ناسری ڕەزازی دەگەڵ کاک دکتور شوانی یەک هەفتەی بە تۆوە بن بۆ سازکەن یەک گۆرانی گەر بەوان ڕازی نەبووی زەنگ لێدەم شەوێک بۆ شەجەریانی شێربم ئەویش نەماوە سەید عەلی کوردستانی هەزار بەندت بۆ دانێ شەوگاران تا بەیانی بۆ خۆم بەندت بۆ دانێم بە وێڵۆنی پیرانی بە باغڵەمەی مامزی کۆی ئۆرجی خاڵە فەرمانی مەڕۆژی لای پێوەژێن بۆ دڵی پەشیمانی. ئەی جێژوانەی توش بووم بۆنەی کرد بوو ئارەقا پیاو ناوێرێ بیدوێنێ جار و بارکە لە شەقا پیاو ناوێرێ بیدوێنێ جار و بارشە لە شەقا جوانی وەک تۆی تێدانی لە مەهابات و مەنتیقا سڵاو لە تۆ مەهابات ڕۆحم بێ بە سەدەقا نازانم لە کوێت باسکەم زاوا بووک و فەخرەقا بە نەعلەت بێ ئەو کەسەی بە بەرزی ناکا بقا مەڕۆژی لای بێوەژن پێم مەکە مسابقە لە تایفەی خۆم و خۆت سەتت من بە سەدەقە. هەی ژیلا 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 وەرە بۆ ساز کەمیلە چ خەتایەک ڕوویداوە بینێکە ناقایلە پیاو ناوێرێ بدوێنێ مریدی سەیدی زەمبیلە سەرسینجی هێندە لووسا دەڵێی بەفری قەندیلە من بوومە فەلەستین و ئەویش وەک ئیسرائیلە بە تەلەف و ڕێگانیا ئیشای لە مۆبایلە دێوانەی خاڵی ڕووی تۆ کوشتەی تۆ هەر سمایلە دێوانەی خاڵی ڕووی تۆ کوشتەی تۆ. سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم وەک پەرچەمی شێواوە زۆر بووە ڕوخسارەکەم خۆ من کەسم نییە هەر تۆیم و کەسەکەم دەڵێ دەڕۆم لەو شارەی میش دەڕۆم سەفەر دەکەم دەڵێ دەڕۆم لەو شارەی میش دەڕۆم سەفەر دەکەم. مژۆڵت ڕاست بوونەوە تیژت کردوون وەک نێزان چاوت ئەوەندە جوانە لێم بۆتە چاوی بازان بناغەی مەمکت داناوە بە وێنەی بناغەی ژوێزان نەڵێنت بە قوربان بێیە تاکو نێزە و نێزان باڵە تێخڕ و پڕات دادەی وەرە ئامێزان سینەت مانگی چاردەیان شۆخی دا لە پەرێزان شوعلی سەری کوڵمەیان بۆتە ترێی نێو ڕەزان دەستەڵگر نیم لە باڵات دەمنیش وەکو نەبەوزان هەتاوە دەستت دێنم وەکو فەرمەندەێزان سەرچۆپیەم و جوانان حۆری زادەیە سۆزان سەرچۆپیەم و جوانان حۆری زادەیە سۆزان. سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم وەک پەرچەمی شێواوە زۆر بووە ڕوخسارەکەم خۆ من کەسم نییە هەر تۆیم و کەسەکەم خۆ من کەسم نییە هەر تۆیم و کەسەکەم. لەوەی وەعدم کردووە سۆزانێ بگرم بە یار لەوەی وەعدم کردووە سۆزانێ بگرم بە یار لە دەرفەتێک بیبینم چاو ڕەشیمە بکەنار شەرت و پەیمان ببەستین دای بنێ قەول و قەرار شەر بێ دڵم نەشکێنێ ماسم داتێ جار و بار چی بی هەوێ بۆی دەکڕم لەلی با سەر تا پەخوار با دەبەریا کە جوان بێ پێکوێر بینم و بەدکار با دەبەریا کە جوان بێ پێکوێر بینم و بەدکار. هەر کەسێ لە دنیادا بەینی دوو دڵان دەکا کوێر بێ لە هەردووک چاوان هیچ کەس خێری پێ نەکا دە ڕۆژی ئاخیرەتدا حەق خودا عەفووی نەکا بۆ دەبێ بێت بە باعیزە من و یارێ لێک دەکا بۆ دەبێ بێت بە باعیزە من و سۆزان لێک دەکای سۆزانە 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 سۆزان سۆزی دڵەکەم وەک پەرچەمی شێواوە زۆر بووە ڕوخسارەکەم خۆ من کەسم نییە هەر تۆیم و کەسەکەم دەڵێ دەڕۆم لەو شارەی میش دەڕۆم سەفەر دەکەم ئەدی لە دووی باڵی تۆ ئەمن دڵ بە کێ خۆش کەم. ژێم بۆ ڕاگراوە وەسیەتێ دەکەم داوێ لە زولفی تاڵتدا تۆ بینێ خەو دەکەم هەتا لە دنیای دیکەش بەوەی داوای تۆ بکەم ئەگە سەد حۆریم دەنێ حاشا لە هەمووان دەکەم لەبەر خودای وەپارم ئەیکوانێ ئامۆزاکەم گەر تۆ لە زەندەم بی من تەرکی بەش دەکەم گەر تۆ لە زەندەم بی من تەرکی بەش دەکەم سۆزانە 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 سۆزان سۆزی دڵەکەم وەک پەرچەمی شێواوە زۆر بووە ڕوخسارەکەم خۆ من کەسم نییە هەر تۆی هەموو کەسەکەم لە دووی باڵای بەرزی تۆ من دڵ بەکێ خۆشکەم قوربانی باڵت بێ جا سەروەت و ماڵەکەم. نازانم بۆ نایبینم لێی تەڵەب کەم میزازە سابڵاغت بە قوربان بێ تامە لە جامی تازە بەینەڵڵا چەندە جوانە و ماشەڵا چەند بەنازە بناغەی مەمکی داناوەی نەردەڵێ هێلکە قازە ئیدی لوتفێکت تەبێ ڕوحمێکت بێ ئامۆزە ئیدی لوتفێکت تەبێ ڕوحمێکت بێ ئامۆزە سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم سۆزانە سۆزانە سۆزان سۆزی دڵەکەم وەک پەرچەمی شێواو زۆر بووە ڕوخسارەکەم خۆ من کەسم نییە هەر تۆی هەموو کەسەکەم خۆ من کەسم نییە هەر تۆی هەموو کەسەکەم. خەمڕەوێنێ دەردانی هەریە دماژی تابانی دەستە چینێ لەمبانی بابەش بێ چاوەڕوانی خۆش من تایفەی بلووری لە پیر و لە جەوانی ئەمنیش لە بۆوان دەڵێم پڕ بە دڵ جا گۆرانی لێرەوە یارێک دەکەم زۆر بەنە سوور و جوانی یارێک لە سەرۆک ئاپۆ یارێک لە ئۆجەلانی نەعلەت لە ئەمریکایە و لە ئیسرائیل و ئیرانی لەوان دەوەشێتەوە هەر کاری نائینسانی ئاو جەسە جەسە جەسەکانی تارانێ تەر نابێ بە بارانێ چۆن لە سارم واجب بووە وەک ڕۆژی ڕەمەزانێ ئەی وەک ڕۆژی ڕەمەزانێ. غەیرەم نێ بەرە جوورە دۆستی بە دڵم هێرۆیە باغی ئەو ساڵت کاڵە نارنجەیە لیمۆیە تاوڵێکت بۆ هەڵنەدەم لە کوێرە شینی شنۆیە ئەو قەولانەی دەیان دەی بەڕاستی هەمووی درۆیە ڕەبی بە قوربانت بێ سەردەشتە ماوەڵۆیە لێرە ئەو بەندەی دەڵێم ئەو بەندە و سەربەخۆیە هەواداری ئەو کەسەم هەواداری ئاپۆیە ئاخ جەسە جەسە جەسەکانی مهاباتێ دەرزەکانی مهاباتێ مەنشوورە لە وڵاتێ خۆشە ئەو کچە دەگەڵ بێ لەسەر پردی سیراتێ خۆشە یار دەعوەتت کە سەنگە سیرێکت داتێ ئەی سەنگە سیرێکت داتێ. مەزڵم گۆزە ژیلانە گشتم بۆ لێدەکیانە دەڕەبی بە قوربانت بێ نارەستە گەڵ بووبانە بۆ کاک مەحموودی خەیات بۆ سەرۆک خانەدانە دەگەڵ دادە مریەمی گوێ بگرن لەو بەندانە قەت قەت خەمیان بۆ مەخۆن بۆ ئەو کوڕە بەڕێزانە خەمێ بۆ خالید مەخۆن ئومیدی کوردستانە خەمێ بۆ ئەنوەر مەخۆ ئەوێ جێگای مەردانە خەمێ بۆ ئەمیر مەخۆ پشتیوانی زۆرانە ڕەحمەت لەو دایک و بابەی هەتا جیهان جیهانە کوڕیان پەروەردە کردوون بۆ کورد و کوردستانە ئاخ جەسە جەسە جەسەکانی تارانێ کوڕە تەر نابێ بە بارانێ دوێنێ قەول پێدابووم بۆچی نەهات بۆ ژوانێ بۆچی نەهات بۆ ژوانێ. عاشق سەونە جمسارم بێ دەعیە و بێ ئیفادەم دۆستێکی چاکم گرتووە گرتوومە و بەری نادەم جا ئەگەر بیگۆڕمەوە سەر بە سەر بێرەی نادەم یانێک لە سەرۆک ئاپۆش با ئەو بەندەی عەوادەم کەم بژی و کەڵ بژی زۆر مەحاڵە هەدادەم گەر ئاپۆ بەر نەبێ کوڕە دەگەڵ تورکی لێک دەدەم جەسە جەسەکانی تارانێ تەرنابێ بە بارانێ دەسەڵگرنیم لە باڵانی بمخەیە بەندی خانێ ئەی بمخەیە بەندی خانێ. بۆ برینانم دەرمانە مەزلم گۆشەی ژیلانە هەر کەس زار دەکاتەوە هەر بە تۆ دەڵێ جوانە ڕەبی بە قوربانت بێ نانەستە گەڵ بووبانە زولفت ڕەشە ڕیعانەی مامە زینە خولیسانە ئەژینگەت بە فرەس پیای گەردەنەی زنجیرانە بۆ بنەماڵەی خەیاتە چی عەشیرە دیوانە چی لە دارەوەی وڵاتە بۆی دەڵێم لەو بەندانە یاری پۆڵای نانەوە خۆشەویستی کوڕەکانە یاری خالیدی خەیات بە سلامەتی سەیرانە بۆ ئەنوەری خەیاتە ئەو بەندەم تازەدانە ماسین وەرە عاڵیم کە عاڵیم کە لەو نیسانە سەرکەوتوو بی یا رەبی هیممەتی شێخ مەولانا لە خدمەتیدا هەما بووی دڵم بۆ چاوانە لێرە یادی کوڕدۆیە خۆشەویستی کوڕەکانە ئەو سڵاوەی لێرە کەم دەگەڵ ئەو ڕەفیقانە جەسە جەسە جەسەکانی تارانێ تەڕ نابێ بە بارانێ یادی خالیدی خەیات بەندە بەندێکی دانێ یادی ئەی دەڵێن حۆری و پەری جوانن کاکۆ تەڵایی نەخشاوی دەستی ئەزانن کاکۆ تەڵایی نەوەک گەوانیش پێ بزانن کاکۆ تەڵایی بێن و بەتسی لێت بڕوانن کاکۆ تەڵایی تۆ مانگی و ئەوان خەرمانن کاکۆ تەڵایی ئەی کاکۆ تەڵایی. ئەی کاکۆڵی تۆم تەڵایینە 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 کاکۆڵ تەڵایی زەردە سوورایە ئاوینە کاکۆڵ تەڵایی نەخەی ڕەنگی خورمایینە کاکۆڵ تەڵایی لفکە دەسماڵ تەورینە کاکۆڵ تەڵایی لفکە شۆڕەمان گوڕینە کاکۆڵ تەڵایی دێوران بەهەشتی زەمینە کاکۆڵ تەڵایی. ئەی ئەو کەسە زولفتا دێنێ کاکۆڵ تەڵایی لە ڕووت دەکا باوەشێنێ کاکۆڵ تەڵایی ڕۆژێکی دێ دەدڕەنجێنێ کاکۆڵ تەڵایی بەڵام هونەر هەر دەمێنێ کاکۆڵ تەڵایی لە نێو خەڵکی سەرەڵدێنێ کاکۆڵ تەڵایی جوانی تۆیان پێ بناسێنێ کاکۆڵ تەڵایی خەی کاکۆڵ تەڵایی. ئەی کاکۆڵی تۆ تەڵایینە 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 کاکۆڵ تەڵایی زەردە سوورە یا ئاوینە کاکۆڵ تەڵایی نەخەر ڕەنگی خورمایینە کاکۆڵ تەڵایی لفکە دەسماڵە تەورینە کاکۆڵ تەڵایی لفکە شۆڕەمان گوڕینە کاکۆڵ تەڵایی لفکە شۆڕەمان گوڕینە کاکۆڵ تەڵایی ئەی کاکۆڵ تەڵایی. ئەیوا هۆشی لە من تێکداوە کاکۆ تەڵایی خاڵی سەری ئەو چاوە کاکۆ تەڵایی پێم لە ئۆریان بەجێماوە کاکۆڵ تەڵایی دەرگ و دڵم بۆی سوتاوە کاکۆ تەڵایی خەون و بەڵێنی پێداوە کاکۆڵ تەڵایی ئەو بوو ئەمی زاوە کاکۆڵ تەڵایی ئەو بوو بی ئەمی زاوە کاکۆڵ تەڵایی ئەی کاکۆڵ تەڵایی. ئەی ئەگەر نەمرم و بمێنم کاکۆڵ تەڵایی شوێنم خواردوە کە دەرتێنم کاکۆڵ تەڵایی غەمانم بە تۆ بڕەوێنم کاکۆڵ کاکە شۆڕە من گوڕینە کاکۆڵ تەڵایی من فەرهادم ئەو شیرینە کاکۆڵ تەڵایی من مەمم ئەو خاتوو زینە کاکۆڵ تەڵایی بێ تۆ بێزارم لەو ژینە کاکۆڵ تەڵایی ئەی کاکۆڵ تەڵایی. ئای ئەو کاکۆڵانە ڕەنگ مەکە کاکۆڵ تەڵایی دڵی عاشقا ڕاگیر مەکە کاکۆڵ تەڵایی بە کوردستان باوەڕە بکە کاکۆڵ تەڵایی دوای تۆنی من دۆستی دیکە کاکۆڵ تەڵایی جار جارە ڕووم لە ماڵێکە کاکۆڵ تەڵایی ئەو ماڵم بۆ ئاوە دەکا کاکۆڵ تەڵایی ئەمەم زاوام مەویش بووکە کاکۆڵ تەڵایی ئەی کاکۆڵ تەڵایی. مەمکت دەکەن لەرە لەرە خەریکی سەر بێنە دەرێ دڵم پێداوم خەبەرێ دەزرێ دەرەنگەیە سەرێ نازانن وا هەسان نییە ئەو مەمکت بێ سەعب نییە هەر دەستێک وا مەمکت کەوێ ئەوە دەستی یەکجاریە ئەوە دەستی یەکجاریە. ئایا مەمکت دەلارێتەوە ژیل بووە ناشارێتەوە شیخمەی مەبەستە دیار دەبێ زیاتر خەڵک بۆی هەر دەبێ ئەی لەو شارە هیچ نەدیوە ڕێیان لە عەشقان بڕیوە ئەی لەو شارە هیچ نەدیوە ڕێیان لە عەشقان بڕیوە. گەورە دەدەن هەتیو مەتیو ڕادەوەسن لە جێی پەسیو دەڵێ ئێستا قوتت دەدەن هەر وەکو کوردی دۆنەیو ئای دەیانەوێ عەزیان لێ بکەن لە دوایەدا گاڵتەت پێ بکەن هەتا ئەوە فکری لێکەن ناتوانن چاویشت لێکەن ئەو مەمکەت دەلارێتەوە ژیل بووە و ناشارێتەوە شیخمەی بە بەستە دیار دەبێ زیاتر خەڵک بۆی هار دەبێ ئایا تۆش پێت خۆشە جوان من جێگای سرنجی لاوان من ئەتۆش پێت خۆشە جوان من جێگای سرنجی لاوان من جێگای سرنجی لاوان من. ئای وا دەمەم کرد ڕادەمێنن دەڵێ ئێستا لێت ئەستێنن ئای وا دەمەم کرد ڕادەمێنن دەڵێ ئێستا لێت ئەستێنن ئای ناچارن وا دەنگت دێنن یەک ناوێرێ سەر هەڵێنن ئای بە کچێکم گوت ئیشتیام لێتە فەرمووی تا لە خاڵم شێتە.